سڵاوی خواتان لێبێت، بەخێر بێنە لە ڤیدیۆیەکی نوێ و وەرزێکی نوێ لە کەناڵی سمای زۆنەوە لە review ی product ەکان. کە ئەو جارە کە face cam ەکمان لە بۆ هیناینە لە بۆوانێک کە YouTuber ن یان دانێ تازە بێنە ناو کاری یوتیوبەوە و بروا لە بواری gaming یان stream، live stream لە تیکتۆکە، لە یوتیوبە، لە هەر جێیەکی دیکە بیتن دەتان بەکاری بینن. کە بە تایبەتی لە بۆوانەی کە سەرەتانە بودجە شوایان لە بەردەستدانی کە شتێکی گران بەها بکڕن تان ئەوانە بەکاربین. کە ئەو face cam ەمان لە مارکەی نۆرتێکە، ئێستا لە store ە تایبەتەکەی خۆمان ڕێد فایر شۆپ لە فەیسبوک، لە ئینستاگرام، لە تیکتۆک دەتان سەردانمان بکەن، لینکەکان لە description دانرایە، لێندرن ناومان لە بۆ بنێرن لە بۆ داواکردنی، لەگەرمان دابن هەتاکو کۆتایی ڤیدیۆکە لە بۆ زانینی نرخی ئەو face cam ە. ئێستا لەگەر face cam ە کۆنەکەی خۆمان مارکەی جیگا بەراوردی دەکەین لە بۆی بزانین چانیان باشترە و وەروا quality شان فەرقەکەی کووە و لە چ ڕووەکەوە چانیان باشتر دەردەچیتن. ئێستا تاقی دەکەینەوە لەگەڵماندا. سەرەتا لەناو box ەکەی ئەو face cam ەکەمانە کە بۆ شێوازەیە، تەبعەن یەک دانەیەکی شکامان هەیە لە بەندی ئەویان ناشچێنەوەیان کەپسە، کە ئەو لەزگەی ئێرانە لەگەڵ لەزگەی ئێرانە سەر لێنزەکەی دەبی لای بدەی لە بۆی کە دیقەی تەواوت بداتێ. ئێستاش حالیەن وا لەسەر testing ە زانین چیانیان باشترە. تەبعەن ئەوەی لای سەرەوە مارکەی نۆرتێکەکەیە کەەوەی ئێستا پێشانمدا، ئەوەی خوارش کامیرە کۆنەکەی خۆمانە، face cam ە کۆنەکەی خۆمان کە مارکەی جیگایە. لە ڕووی quality ەوە گەر تەمەشا بکەیت کەمەک ئەو نۆرتێکە سپیتر بە دیار دەکەوێت، وەکۆی کە فلتەرێکی لەسەر بیتن، لەوەی خوارێ زیاتر سافتر و وەکو لەونەش تەبیعی دیارە، ڕەنگەکەی تەبیعیترە، سادەترە. ئەوەی سەرێ وەکۆی دەری فلتەر بەکاری. لە ڕووی zoom ی شۆ فەرقەکی وایە نییە زۆر برێ zoom ی کردبی یان نا. تەبعەن ئەوەی نۆرتێکەکەم قیچەک نیویتر دانای لە بەندێ سەر و پرچم زۆر دەر. تەبعەن ئەگە بتێتن ئەها گوتی دوم چاوت قیچەک زیبکۆمی بکۆشتی وا لێی هەبیتن نۆرتێکەکە بەم باشترە، چونکە ئەوەی خۆم تەمەشاکە هەموو عیبەکان بە دیار دی، بەس لێرانە سپیتر و سافتر پێشان دەداتن. لە هەمان حاڵەتیشدا ئەگەر تێستەکی FPS ەکەی بکەین، تەبعەن هەردووکمان لەسەر 30 FPS دانایە، باشە ئەوەی سەرێ کە نۆرتێکەکەمانە کەمەک خاوتری پێوە دیارە، یعنی FPS ەکەی بزەوە 30 نییە وەکۆی کە لە خوارێ 30 FPS مان لە جیگایەکەی بەدەست دەکەویتن. لە باندێ لەو حاڵەتەدا جیگایەکە باشترە. لە ڕووی لەونەوە ئەگەر تەمەشای بکەین لەونی جیگایەکەی کەمەک تەبیعی ترە، لە لای خوارێ لەونەکان تەبیعی تر پێشان دەداتن لە بۆمە. ئەگەر بینە سەر نۆرتێکەکەی لەونەکەی کەمەک سپیترە، brightness ی هەیە زیاتر. تەبعەن ئەگەر بتەوێتن بزانی تەمەشا بکەی لە یوتیوبی ئەگە بەکاری بینی ئەو نۆرتێکە فلتەرێکی لەسەر دابنێ، grain ەکەی کەم بکەیەوە لەگەڵ saturation ەکەی لەگەڵ ئەو بابەتانێک کە ئایدی لەو نییە color ەکانە، بزانیت چ setting ێک لە بۆ تو باشتر ڕێک دەکەویت و جوانتر دەردەچیتن بەبێ setting. ئەوەی خوارش بەبێ setting ە حالیان، ئەوەی خوارش دەتوانین جوانتری بکەی و باشتریشی بکەی. بەس بەمن ئەوەی سەری لە بۆ فلتەری باش کە لە بۆ فلتەری ئەوەی سەرار بەخۆی بەبێ فلتەر هیچەک دەستکاریکردنێکی هەر ئەو سعرە لەگەڵ quality زۆر زۆر گونجا نەمدیتێ، ینی دەو سعرە هەرزانانە quality یانە ببەخشیتن هیچ face cam ە. ئەوانەوە ڕووناکیە کەشمان باشە لە باندێ گەل ڕووناکی کەمە کەمتر بیتن لەوانەیە لەونەکەی تێک بچیتن. لە پێشم lighting هەیە، لەو زاویەی lighting مان هەیە لە بەرامبەرەکەمان هەیتمان لە پشتی سەرم دیارە کە زۆر ڕووناکە، بەرامبەرشم لەو سەری دیسانە light ەشکە لە باندێ ژوورەکە ڕووناکە تاڕادەک هێشتا هەندێک تاریکیشە بای هەندێ. لێرانە تەمەشا دەکەی یعنی زیاتر کامیرەکەی کۆنەکەی خۆمان جیگایەکە براندی جیگایە ئەویان سادەتر طبیعتر پێشان دەداتن، زیاتر وەکۆی کە لەونی خۆت وەکو کامێرێکی ئاسایی کە بەبێ فلتەر بەکارتی نابی. ئەوەی سەرێ دەرێ بە سناپچاتی تەسویری دەکات، هەندێک فلتەری پێوە دیارە. طبعا ئەوەی گوتم لەونەکان ڕەنگەکە لەگەر setting ەکانی فلتەرەکەی دەستکاری بکەیت دێتۆ طبیعی خۆش. ئەوەش لەسەر خۆتان ڕادەوەستی چانی هەڵدەبژێرن. سەش با بێینە سەر سعرەکەی کە سعری نۆرتێکەکەی تەنها و تەنها 25,000 دینارە. چەند عەدەدێکی لێ بەردەستە، دەتان زوو پەلەی بکەن لە بۆی کە بەدەستان بکەوی هەتا مایە، چونکە دیار نییە وەجبەی نوێ دێتەوە یاخود. لە بۆ دەستکەوتنی facecam ی نۆرتێک دەتان سەردانمان بکەن لە page ەکانی تیکتۆکمان، ئینستاگراممان بە ناوی ڕێد فایر شۆپ کە لینکەکانیش لە description ی ئەو ڤیدیۆی دادەنێم. هەر بمێنن بەخێر.